باسی ژیانی خۆمەکەم کە لە مناڵیەوە زۆر زۆر حەزم لە مەیکاپ بوو زۆر حەزم لە میکیاجکردن بوو کە دایکم ئەبینی کە ئەو میکیاجی ئەکرد ئەچون بۆ حەفلیان بۆ چوونە دەرەوەیەک منیش حەزم لی بوو ئیتر بە مناڵی ئەها سوورایە کرد بوو ئەکا شتێ کرد بوو ئەکا ئەوەی بۆ بۆ منیش ئەکرد هەموو جار پێم ئەوە دایکە بۆ منیشی بکە بۆمی ئەکرد ئیتر بەرە بەرە ئیتر من گەورە بووم گەشتمە تەمەنی حەڤە ساڵی ئەم حەزە زیاتر بۆ من دروست بووم بۆ میکیاج ئیتر لەو لەو تەمەنەوە من دەستم پێکرد تر بە شێوازێک ینی ئالوودەی بووم ئەگەر ڕۆژێک من میکیاج نەکەم ینی پێمەوە دیارە زۆر زۆر ینی ئەو ڕۆژە بە ناخۆشی تێ ئەپەڕێ بۆ من کە ئەڕۆمە دەرەوە بۆ شوێنێک بۆ ئیشکردن یعنی ئەگەر یەک ڕۆژ نەیکەیت ئەوەنە بێتاقەتەبی؟ بەڵێ. کەواتە یعنی هەموو ڕۆژەکەی کەی؟ هەموو ڕۆژێک ئەیکەم مەسەلەن بەیانیان کە من هەڵئەستم لە خەو ئەچم سێری ئاوێنە ئەکەم سێری خۆم ئەکەم خۆم زۆر زۆر بەلاوە ناشرینە هەرچەنە دەوروبەریشم پێم ئەڵەن تۆ زۆر جوانی پێویستت بە میکیاج نییە مەیکە بێ میکیاج جوانتری بەڵام من معنی قەناعەتم پێی نییە حەزەکەم خۆم میکیاج بکەم یەکسەر ئەچم میکیاج ئەکەم بەیانیان. یانی هەر بەیانی هەڵسای لە خەو دەستەکەی بە میکیاج ئەگەر چوونە دەرەوەش نەبێ؟ چوونە دەرەوەشم نەبێ ئەچم میکیاج ئەکەم یانی تر مەسەلەن ئەچم بۆ میوانیەک بۆ شوێنێک هەتا کە ینی کە گەشتمە زانکۆ لە هەموو ڕۆژە میکیاجم ئەکرد بۆ زانکۆ هەتا بیرمە بەیانیەکیان زۆر درەنگ خەبەرم بۆ بەڵام ینی نەمویست بێ میکیاج بڕۆم بۆ حازەرە هەتا ئەو ڕۆژەم حازەرە دواش کەوتم جا ئێستاش کە مەسەڵەن کە زانکۆشم تەواو کردووە ئیش ئەەکەم هەموو ڕۆژش بۆ شوێنی کارەکەم میکیاج ئەەکەم قەت نەبووە ڕۆژێک بڕۆیت بەبێ میکیاج هەر با بە تەبیعی خۆت بڕۆی نا هەموو ڕۆژە میکیاج ئەەکەم وەکو وتیشمە زۆرەکەی زۆر ئەیکەم اینجا پێتە دیارە هەر لێسەوە بەم تەمەنەوە کە تۆ ڕاستە تەخەڕوجی کردووە لە زانکۆ و ئێستا تەعین بووی لە شوێنێکا و دەوامەکەی بەڵام هێشتا ئەم تەمەنەی هی تۆ هی ئەوە نییە کە ئەم هەموو مکیاجەت کردووە. ئەخر من ئالوودەی بووم زۆر زۆر ئالوودەی بووم هۆگری بووم عەینی ناتوانم بەبێ میکیاج ڕۆژێ تێپەڕێنم هەتا ئەکا ئەچم بۆ تەعزیەش ینی ڕاستە تەعزیە شوێنی ئەوە نییە کە میکیاج بکەیت بەڵام من هەر ئەیکەم بۆ ئەوێش ئەیکەیت بەڵێ باش ئەگەر دەموچاوت بسڕی دەموچاوت بشۆیت ئەمڕۆ و بەو شێوازە بڕۆیتەوە بۆ ماڵەوە چۆنە بێت من هۆگری بووم حەز ناکەم بیشی شۆمەوە ئێستا کێشت چییە تۆ لەگەڵم من هەتاکە بۆی زۆر کرد زۆر میکیاجکردنەوە پێستم تووشی زیپکە و بڵق ئەوانە بووە ئەچوشم بۆ لای دکتۆر بۆی عیلاجم باتێ عیلاجی ژوەر ئەگرم بەڵام هێشتاش سەر ڕای ئەوەش دکتۆر پێی نەوتی کە مەخەتای ئەم میکیاجێ کە زۆرێکیت پێی بەڵێ عیلاجیشی کاتیانی کێشەی بۆ دروست کردووی لە پێستا بەڵێ سەر ڕایەوەش کە میکیاج ئەکەم فلتەری سناپەکانیش بەکارئێنم بۆی معنی زیاتر شێوم بگۆڕێ بۆ چێتەوێت زیاتر شێوت بگۆڕێ سقم بە جوانی خۆم نییە سقە بە جوانی خۆت نییە باشە ئەی هەست ناکەی تۆ لەم تەمەنەوە وابی یعنی تۆ حساب کە ئەگەر تەمەنت گەورەتر بێ ئەگەر بگەیتە تەمەنێکی گەورەتر ئەی تۆ ئەم ئەم پێستەی تۆ بەم شێوازە کە کە تۆڵی ترزی بکەی دەرکرد و کۆمەڵێک کێشەی بۆ دروست کردم بۆ پێستت ئەی تۆ بیر لە دە ساڵی تر کەرەوە بیر لە داهاتوو بکەرەوە ئەی تۆ گەر بەردەوام هەر لێسەوە ئاوا بی ئەی داهاتوو چۆنە بی ناڵێم هۆگری بووم ئالوودەی بووم بۆ یانی ناتوانم بۆم تەرک نادرێت هەموو ڕۆژێک ئەبێ میکیاج بکەم جا خۆ ئەوەنی مەشغوڵی میکیاجەکە بی ئەوەنی سەرقاڵی میکیاجە بی لەوانچێ مەجالت نەمێنێتەوە ئەگەر کتێبێ بخوێنیتەوە ئەگەر بۆ نمونە شتێکی تر بکەی وایە زۆربەی کات تەبا گەر وابێت ئاڕڵا هیچ ئەوە زۆربەی کاتەکان ئەبا باش تەبان ئەمەی کە تۆ ئەیکەیت یەکێکە لەو شتانەی کە ئەگەر بەردەوام بی لەسەری ئەگەر هەر بەم شێوازە بەردەوام بی وات لێت مەجالێ نامێنێتەوە بۆ خودی خۆت بۆ ناخی خۆت بۆ ڕۆشنبیری خۆت یعنی هەموو شتێکی خۆتت بەستۆتەوە بە میکیاج و بە بە فلتەرێکەوە وایە هەموو ژیانی خۆت بەستۆتەوە بەمەوە واز دەکەی کە لەمە دوور کەویتەوەی تر تەواو تۆ ژیانت وێرانە بێت تۆ ئەبی بە کەسێکی تر بەڵام تاقیشت نەکردۆتەوە ئادەی عەکسەکەی بزانم چۆنە ئەی تۆ ئەگەر ڕۆژێک ئادەی تاقیکەرەوە بەبێ میکیاج بچی بۆ دەوامەکەت چی ڕۆیە؟ ئەگەر بە من ئایا تۆ مەبەستم ئەوەیە ئایا تۆ ترسی چاوی خەڵکی تێ کە سێرتەکەن یا هەر خۆ دەی خۆتە کێشەکە لە ناخی خۆتایە؟ من هەستەکەم کە عین بەبێ میکیاج ئەڕۆم بۆ شوێنێک هەستەکەم هەموو خەڵک سێری منەکە هەستەکەم بە شێوەیەکی کەم سێری من ئەکەن. ئەگەر بە بە بێ میکیاج بڕۆی؟ بە بێ میکیاج بڕۆمە دەرەوە. هەستەکەی دەوروبەر بە بە کەمی سێرتەکەن؟ هەستەکەم بە کەمی سێرمەکەم هەستەکەم بۆچی ئەم هەستە یعنی بۆ شتێک دروست بووە هیچیان پێ وتووی؟ هیچ خۆ دەوروبەرم پێم ئەڵێن تۆ جوانیت بەڵام یعنی هەر خۆمم وەکو شتێ ئالوودەی بووم و لە مناڵیەوە حەزم لێی بووە. ئەگەر هەر خۆت ئالوودەی بووبیت و ئەم بەڵام ئەم هەستە کێشەیەکە بۆ تۆ دروست بووە کە ئەڵێی من دەوروبەر بە کەمی سەیرمەکەن دەوروبەر بە نەوعێکی تر سەیرمەکەن بەس ئەمە وا نییە ئەمە خۆتی بۆ خۆتە دروست کردووە ئینا دەوروبەر چ کێشەی هەیە لەگەڵ شکڵی تۆیە لەگەڵ دەموچاوی تۆیە لەگەڵ میکیاجی تۆیە لەوانەیە بە پێچەوانەوە دەوروبەر حەزکەن تۆ بە تەبیعی تر دەرکەوی مناڵتر دەرکەوی جوانتر دەرکەوی ئەسڵەن کە تۆ کاتێک کە میکیاج ناکەی پێستێکی ڕاستی خۆت پیشان ئەیت ئەمەیان جوانترە بۆ تۆ ئەمەیان خۆت دەرەکەوی وەکو خۆت ئەنی بەڕاستی تۆ هەر ئەمڕۆ کە منی سەر سەیری تۆ کە من نازانم هەر بە جدی ئەوە میکیاج کردو خۆت نازانم ئەبێ شکڵی خۆت چۆن بێ لە حەقیقەتە من حەزمە کرد ئێستا خۆتم ببینیایە بە حەقیقی بمزانیایە چۆنی. هەستەکەم بە میکیاجەوە خۆم جوانترم. ئەخر ئەو هەستێکە تۆ بۆ خۆتت دروست کردووە لە ناخی خۆتا دروستت کردووە بەس کێڵێ بەرامبەر ئەمەی بەدڵە کێڵێ بەرامبەر حەز ناکات تۆ بە تەبیعی تر ببینێ هاوسەرگیریت نەکردووە وایە؟ نەخێر هاوسەرگیریم نەکردووە. لەوانەیە ئەو کەسی کە بێوێت بێتە داوات حەزکات تۆ تۆ بە بێ میکیاج ببینێ ئەگەر کەسێک بێ بۆ داوات بڵێ داوات لێ بکە بڵێ منەمەوێ بە بێ میکیاج تۆ ببینم نا من ئەوە قبوڵ ناکەم لەبەرەی ئێ هەر ڕۆژێکە بێ بەبێ میکیاج تۆ ببینێت لە ناو ماڵە تۆ بیر لە ژیانی داهاتوی خۆت کەرە لانێت تۆ هاوسەرگیری بکەی هەر ڕۆژێکە بێت ئەم هاوسەرت بە بێ میکیاج تۆ ببینێ لە ماڵەوە ئەوەشیان ڕاستە بەڵام هاوسەر ئەگەر کاتە تۆ ئەبێ هەر لە ئێستەوە ئیش لەسەرەوە بکەی ئەبێ تۆ لە ئێستەوە ئیش لەسەر بکەی کە خۆت تەبیعی بێ خۆت ڕابێنی لەسەرەوەی جاری وایە تۆ بۆ مناسبات بیکە قەیچەکە بۆ مناسبات هەموو کەس حەزەکە جوان دەرکەوێ بە جوانترین شێوە بڕواتە دەرەوە بەڵام بۆ دەوامێکی ئاسایی بۆ ڕۆژێک کە لە ماڵەوە بی بۆ تەعزیەیەک کە بڕۆی ئەمانە هیچ پێویست ناکە تۆ وا لە خۆت بکەی هەر بە جدی چونکە ئەگەر بە بەردەوام تۆ بەم شێوازی بیرکەیتەوە یعنی هەست بە نەقست تیا دروست دەبێ کچی خۆم یعنی من نامانوێ هیچ کچێک هەست بە نەقسی تیا دروست ببێ ئەمانەوێت یعنی وا بێت ڕاستە مرتب دەرکەوێ ئەوێ جوان دەرکەوێ بەڵام جوانی میکیاج نییە تەنها تۆ خۆت مرتب دەرکەوە تەرتیباتێکت هەبێ کە ئەڕۆیتە دەرەوە شکڵ و شێوەیەکی جوان بڕۆرە دەرەوە ئەمانە جوانی ئافرەتن ڕخ و ڕەوشتێکی جوان مامەڵێکی جوان لەگەڵ دەوروبەرتا ئەمانە سەرنجی دەوروبەر بۆ خۆت ڕاکێشی یعنی دڵنیا بە تۆ بتوێ بەس تەنها بە میکیاج سەرنجی دەوروبەرەکەت بۆ خۆت ڕاکێشی ئەمە سەرنج ڕاکێشان نییە.